لەیاد مەجارێک گەنجێک کە دیار بوو ئەلمانیەت و مولحیدەکان پڕیان کرده بوو هات پرسیارێکی لێ کردم وتی مام ساهۆکاری ئەوە چییە؟ ئیسلام دواکەوتووە. منش سەری دڵی ئەم گەنجەم کرد زانیم لەم لحظەیە کافران سەرگەردانیان کردووە، بەڵام زانیشم ئەگەر ڕێگەی بۆ بکرێتەوە حتما ئەبێتە کەسێکی باش بۆ خزمەتکاری دین. بۆیە منیش زۆر بە نەرمی و پێکەنینەوە پێم وت دوو خاڵ هەیە ئەبێ لە یەکیان بکەینەوە. یەکەم، ئیسلام قەت دوا ناکەوێ. ئیسلام ئاینی پیرۆزی پاکی گەورە کە خواجە لە جەرە خۆی وعدی داوە بۆ هەموو زەمان و کات و ئانێک شیاوە و بەجێیە و کارەکە. ئەوە موسڵمانانن کە جۆرێک لە تەخەلوف و دواکەوتن ڕووی تێکردوون. ئەگەر ناخودی ئاینەکە، هەر ئەو ئاینەیە کە توانیویەتی هەزار ساڵ جیهان بەرێبڕێ، توانیویەتی تەمەددون و حەزارە دروستکە. لەناو موسڵمانانیشە عەرزم کرد ئەی گەنج، وا تەسەور نەکە موسڵمانان لە هەموو ڕوویەکەوە دواکەوتو نە، چونکە دواکەوتن سیفەتێکە وەکو سیفەتی تەمەڵی ئاو هەیە. ئینسان جاری وایە لە شتێکە تەمەڵە لە شتێکی ترە زیرەک. هیچ کەسێک نییە لەسەر زەویە لە هەموو لاکانەوە تەمەڵ بێ، تەنانەت شێتێکیش بگرە لەو ئەچێ لە ڕووی زیهنیەوە جۆرێک تەمەڵی هەبێ، بەڵام لە زۆر ڕووی ترەوە لەو ئەچێ لە ئێمە زۆر زۆر باشتر بێ.